چۆن خۆمان بپارێزین لە کەسی حەسوود؟ چۆن مامەڵەی لەگەڵدا بکەین؟ یەکەم، چەند خاڵێک هەنە باسی دەکەین. یەکەمیان، ئەگەر کەسێکی حەسوودت بینی بە هیچ شێوەیەک باسی سەرکەوتنەکانی خۆت ناکەی. بڵێ من ئەها ئەوە سەرکەوتن بەدەستی نایە، ها بڕوانامەی فلانم بەدەستی نایە، ها ئەو شتەم کردیە ئاوام کردیە. ئەتوو ئەسوڕ دەزانی ئەو حەسوودە، حەسوودیت پێ دەبا، لەکەدارت دەکا، لە کەسایەتیت با بڵێن کەم دەکاتەوە. چونکە یەک لە سیفەتەکانیش ئەها ئەوەی کە باسمان کرد دایمەن شتی توی بەلاوە بچووکە لە کەم دەکاتەوە. ئەتوو چەندە دڵت خۆشە ئەو یەکسەر بچووکی دەکاتەوە دڵت ناخۆش دەکا. بۆ باسی دەکەی؟ کەواتە باسی مەکە چونکە ئەو هەستە نەرێنیە لە بۆ دروست دەکە دوایە دواجار بە زیان لە بۆ توش دەشکێتەوە. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم، باسی خۆشی و شادیەکانی خۆت ناکەی. لەگەر خێزانت مەسەلەن بەختەوەری، لەگەڵ خوشکەکەت زۆر بەختەوەری، لەگەڵ هاوڕێکەت زۆر بەختەوەری، باسی ئەو شتانە ناکەی. هەرچ خۆشی و شادی هەیە بە نهێنی بیهێڵەوە. بۆی کەسێک نێتن لەو لایە بەینتان تێک بدا. چونکە کەسی حەسوود لەو هەلانە دەقۆستەوە. خاڵی سێیەم، هەوڵ بدە کاتێک کە کەسێکی حەسوودت بینی تەشجیعی کە، هانی بدە، برێ بۆ ئەوها بکە ئەوها بکە، ئەها خۆت بەرەو پێشەوە ببە، وەرە کتێب بخوێنەوە، وەرە ئەو هەنگاوانە ببڕە، ئەها ئەو لە خۆوە هەستێکی بۆ دروست دەبی کە نەوعەن ما ئەگەر ڕقیشی لێت بی وا دەکا لەمەودوا ڕقی لێت نەبی، وردە وردە ئەو هەستەی کەم دەکەیەوە. چونکە دەزانی ئەتوو پاڵپشتی دەکەی، تەشجیعی دەکەی، هانی دەدەی کە خۆی بەرەو پێشەوە ببا، لەو هەستە نەرێنیە، لەو هەستە حەسوودیەی خۆی کەم دەبتەوە، وردە وردە نایهێلی، کۆتایی پێ دێنی. ئەوە جۆرەکی دیکە لە مامەڵەکردن. خاڵی چوارەم، زۆر بە ڕەقی قسەی لەگەڵ مەکە. یعنی ئەگەر هەوڵی دا جنێوێک بدا یان لەکەدارت بکە یان شتێک، هەوڵ بدە زیاتر ڕێزی بگرە. یانی هەرگیز نەکەی برینی بکولێنیەوە، برینی مەکولێنەوە، پێویست ناکە، چونکە ئەو ئیعلانی کردیە کە حەسودیت پێ ببا، بەڵام ئەگەر ئەتوش وات کرد هیچ جیاوازیت نییە لەگەڵ ئەو، بۆیە هەوڵ بدە هیچ شتێکی لەگەڵدا نەکەی، کاردانەوەت نەبی، زیاتر ڕێزی بگرە. باشە. خاڵی پێنجەم، هەوڵ بدە داوای هاوکاری لێ بکە. یانی سوڕ دەزانی پێویستت بە هاوکاری ئەو نییە، بەڵام لۆوەی با بڵێن ئەو هەستەی کەم کەیەوە، هەستی حەسوودی ئەو کەم کەیەوە، داوای هاوکاری لێ بکە ئەگە پێویستیشت نەبوو. پێی بڵێ، بڵێ تو لەو شتەدا باشی، ڕاستیە من لەو شتەدا نازانم زۆر ئەوانە، ئەگە بکرێ هاوکاریم بکەی. بەو جۆرە یانی وا دەکەی کە دائیمەن ئەتوو پێویستت بەوی هەیە. بۆیە ئەو بیرێکی دیکە لە ناو مێشکی خۆی دروست دەکاتن کە فعلەن ئەتوو لەگەڵیدا ئینسانەکی باشی و سادقی و ڕاستگۆی و دڵت پاکە بەرامبەری، ئەوە ئەو جۆرە هەستەی لەلا دروست دەکەی. خاڵێکی دیکە ئەگەر باس بکەین، هەرگیز باسی ئەو مەکە لە شوێنان بە هیچ شێوەیەک. عەیبەکی هەیە، غەڵەتێکی هەیە، سڕێکی هەیە، نهێنیەکی هەیە، باسی مەکە. چونکە گەر باست نەکرد پارێزراو بووی، خۆت بە دوور دەگری لەوەی کە ئەویش ناوبانگی تو بزڕێنی. بۆیە لە هیچ هەوڵ مەدە، ئەسڵەن هەوڵ بدە مناقەشەشی لەگەڵدا نەکەی. گفتوگۆیەکی وای لەگەڵدا مەکە کە تێیدا شەش و حەفتتان بی. هەوڵ بدە لێی گەڕێ کە بە هیچ جۆرێک تەدەخولی مناقەشەی دوور و درێژی ئەو مەکە، لە کورتی بیبڕێنەوە. چونکە لە ئەسنای مناقەشە کردن ئیحتیمالی هەیە زیاتر لە تو بڕەنجێ، زیاتر لێت توڕە بیتن.